بەڵێ، ئێمە ئەمڕۆ لە نێو بازاڕی شارۆچکەی سۆران، قەزای سۆران، سەردانی دۆست و برادەرەکانمان کرد، سەردانی کاسبکارانمان کرد لە نزیکەوە و سوپاس بۆ خوای گەورە پێشوازیەکی زۆر گەرم کرا لە شاندی بانگەشەی کۆمەڵی ئیسلامی، لیستی کۆمەڵی ئیسلامی. من هەستم بەوە کرد کە خەڵک ئومێدێکی زۆری چنیوەتەوە لەسەر ئەو لیستەی کۆمەڵی ئیسلامی، ئەو پاڵپشتەی کە لە خەڵکەوە هەستمان پێکرد، ئەو ڕێزێک کە ئەوڕۆ هەستمان پێکرد، هاندەرێکی زیاترمانە بۆی ئەمە زیاتر خزمەتی ئەو خەڵکە و ئەو میللەتە بکەین. ئەم خەڵکە تینووی ئەوەیە کە کەسێک ئاوڕی لێ بداتەوە، کە کەسێک دڵسۆزانە کاری بۆ بکا. بێگومان دیار لە ڕابردوو پەرێزی کۆمەڵی ئیسلامیان دیوە، هەڵوێستەکانی کۆمەڵی ئیسلامیان دیوە، بۆیە دڵخۆشن بە ئێمە کاتێک کە پێشوازیمان لێ دەکەن، کاتێکە لە بیروڕاکانیان لە ڕاگۆڕینەوە لەگەڵیان ئومێدێکی زۆر پیشاندەن بەرامبەر ئێمە. ئێمەش ئەوە بە ئەرکێکی قوڕس لەسەر شانی خۆمان وەردەگرین، هەست دەکەین ئەو متمانە باشەی خەڵک بۆ ئێمە مەسئولیەتمان گەورەتر دەکا. بۆیە پشت و پەنا بە خوای گەورە لە ڕابردوو چۆن بووین لە بۆیان لە داهاتوو باشتر دەبین. سپاس بۆ خوا کۆمەڵی ئیسلامی لە ڕابردوودا لە کابینەکانی پێشتر هەروە لە پەرلەمانی بەغداش کاندیدەکان بەڕاستی دەوری باڵایان هەبووە، هەڵوێستی جوانیان هەبووە. داواکارین لە داهاتوش هەمان هەڵوێستیان هەبیت و دیفاع لە مافەکانی گەلی کوردستان بکەن و هەروەها هەوڵ بدەن بۆ چەسپاندنی دادگەری و هەروەها جێبەجێکردنی ئەو بڕگە دەستووریانەی کە مافەکانی گەلی کوردستانی تێدایە.